مناڵەکان ئەزانن من چ کەسایەتیەکم؟ ڕۆژی هەڵەوینتان پیرۆز بێ ئەمڕۆ ڕۆژێکی زۆر تایبەتە ڕۆژی هەڵەوینە لە هەموو جیهان بە شێوازی جیاواز یادی دەکرێتەوە بۆیە پێمان خۆش بوو ئەمڕۆ من و هاوڕێکەم کە زیتەڵێ بەڵام جارێ نایناسمەوە خۆی کردووە بە چ کەسایەتیەک و دواتریش با من لێی بپرسم جارێ پێتان ناڵێم من چ کەسایەتیەکم با بڕۆین بۆ لای چۆنی زیتەڵە چۆنی پێو بڵێم زیتەڵە یان پێو بڵێم کێ؟ وی ئەوە تۆ کێی؟ من کێم؟ وەڵی تا ئێستا تۆم نەبینیوە نازانمەوە حەپەسا بووم بە دیارتەوە بۆیە دەم کرابووەوە. من کەسایەتیەکەم زۆر بە مناڵی سەرسامی ئەم کەسایەتیە بووم ئینجا ئەم کەسایەتیە دواتر بۆتان باسەکەم بەڵام بزانم ناوەکەی ئەزانی؟ هی خۆ. مناڵەکانی ئێوەی زانن من کێم؟ ئەی چۆن تۆ تەواری هاوڕێمی چۆنی تەوار؟ من باشم تۆ چۆنی؟ ئەحواڵت چۆنە ئەی من کێم؟ وەڵا باشم بەس من تۆ منیش زۆر بە باشی نازانم تۆزێ گۆڕاو مناڵەکان وایە؟ کوڕە من باوکی زیتەڵەم باوکی زیتەڵە گورج و گۆ. وتم بینیومی لە شوێنێک تو بەس بە مناڵی بینیومە. گاڵتەم لەگەڵا کردی کوڕە من زیتەڵەم زیتەڵە خۆم کردووە بە گورج و گۆڵی باوکم. سەوتێ هەر زیتەڵەیە بەڵام شێوەت ڕێک گورج و گۆڵی باوکتە. ئێ وایە خۆم وەکو باوکم لێ کردووە ئاوا قژی خۆم سپی کردووە شکڵیشم شێوەشم وەکو ئەو لێ کردووە تەوار گیان لەبەرئەوەی باوکم پیاوێکی زۆر قارەمان و بەتوانایە بەلای منەوە بۆیە من هەمیشە حەزەکەم خۆم بکەم بە گورج و گۆڵی باوکم. منیش زۆر زۆر زۆرم پێ خۆشە کە خۆت کردووە بە گورج و گۆڵی باوکت و زۆر لێرەوە ڕێز و سڵاومان هەیە بۆ گورج و گۆڵ بە هیوای لەشساغی بۆی و دڵخۆشین کە ئێستا زیتەڵەی کوڕت بە کەسایەتی گورج و گۆڵ لەگەڵمانایە باشە پێم بڵێ گورج و گۆڵی باوکە هاوکاری کردی بۆ ئەوەی کە خۆت بکەی بەو؟ ئەی چۆن؟ ئەو پێی وتم وەرە ئاوا قژە وەکو من وا لێ بکە بەڵام وتی پۆشاکی من لەبەر مەکە لەبەرەوەی پۆشاکەکان نیە و پۆشاکی کوردی بوو وتی بۆ ئەم بەرنامەیە نابێ. زۆر چاکە ئینجا ماڵە تازەکەشی پیرۆز بێ ماڵی زیتەڵە خۆشە زۆر زۆر جوانە. جوانە تەوار گیان. هەر زۆر پیرۆز بێ. زۆر سوپاس تۆش ئەو قژە ڕەش و ئەو سێوشتەو پیرۆز بێ. زۆر سوپاس بۆتان ماڵەکەی باس تۆش بکەم. زۆر جوانە ئەزانی. منیش کورسیەکی تایبەتم هەیە ئەمڕۆ. هێ وەڵای باشە زۆر جوانە. ئەمڕۆ پێت بڵێم گورج و گۆڵ یان پێت بڵێم زیتەڵە؟ پێم بڵێ هەر زیتەڵە زیتەڵە. هەر پێت ئەڵێم زیتەڵە. ئا با دوای مناڵان لیان تێک نەچێ بڵێن گورج و گۆڵ کێیە و سەوتی زیتەڵەشە وایە؟ ڕاستە. ئەی چۆن؟ زۆر چاکە. باشە زیتەڵە با من باسی کەسایەتی خۆمت بۆ بکەم. بۆت باس کەم؟ ئێ فەرموو. من ئەمڕۆ خۆم کردووە بە دەنکە هەنارە Snow White. ئینجا دەنکە هەنارە کەسایەتیەکی زۆر زۆر جوانە کە بەوەش ناسراوە سێوێکی پێیە و قژی ڕەشە و کورتە و هەروەها لەگەڵ ئەوەیە ژیانی دەنکە هەنارە ئەوەیە کە خۆی شازادەیە و لەگەڵ شاژنێک و پاشایەکە ژی پاشاکە باوکێتی و شاژنەکەش زڕدایکێتی و باوکی وا ئامۆژگاریەکە کە هەمیشە دادپەروەرانە بێت و زیرەک بێت و هاوکاری خەڵکەکەی شارەکەی خۆی بکات بۆیە ڕاستە وەکو من و تۆ بۆیە هەمیشە باوکی بەو شێوەیە ئامۆژگاریەکە و و هەروەها شا ژنەکەش کە زڕدایکیەکات دایمەن ئەچێ بۆ لای ئاوێنەیەک زیتەڵە ئاوێنەیەکی هەیە ئاوێنەکە قسەی لەگەڵ ئەکات و پێیەڵێت ئەگەر پرسیاری لێکا جوابیاتەوە هەمیشە ئەڕوات پێڵێ ئەڵێ کێ لەم جیهانە دادپەروەر دادپەروەرترین کەسە و ئاوێنەکەش ئەڵێ دەنکە هەنارە. بۆیە دایمەن پێی ناخۆشە بێ ئەڵێ بۆچی من نیم چونکە من حەزەکەم دادپەروەر بم و هاوکاری خەڵکەکە بکەم بەڵام هەمیشە دەنکە هەنارە لەو باشترە بۆیە قەرارەیات کە سێوێک بەڵام تۆزێک ژەهراوی بکات بیبا بۆ دەنکە هەنارە بۆی کە ببورێتەوە بۆیە دەنکە هەنارەش نازانێت ئەیخوات ئەجا دەنکە هەنارە دوورەخرێتەوە ئەچێ بۆ شوێنێک لەگەڵ حوت کورتە باڵایە ئەژی کورتە باڵاکان زۆر زۆریان خۆشەوێن ئەجا ئەبن بە هاوڕێ یەکتری بێکەوە ئەژین خواردن بێکەوە دروست دەکەن بێکەوە ئەچن بۆ سەرکار و دواترە بن بە هاوڕێ یەکتری وە لە کۆتایی چیرۆکەکەشا من زۆر بە کورتی بۆتان باسەکەم و دڵنیام زۆربەشتان ئەزانن ئەوەیە کە دەنکە هەنارە ئەچێتەوە بۆ لای پاشاکەی باوکی و هەروەها پێکەوە لە کۆشکەکەیا ئەژین بە خۆشی. بەس من ئەمڕۆ سێوەکە ناخۆم بۆی کە نەبوورێ. نەیخۆی نەیخۆی تەوار گیان نەیخۆی شتی وا نەکەی تەوار چیرۆکەکەەوە نەخۆش بوو خەریک بوو خەوم لێ بکەوێ بە دیاریەوە زانی. ئەجا زیتەڵی هاوڕێم من ئەو چیرۆکە لەوانەیە چەند جار دەجار شتێکی وا سێرم کردبێ زۆر زۆرم حەز لێیە. ڕاستەکەی زۆر زۆر خۆش و سەرنج ڕاکێشە. حەزم کرد ببم بەو. دەست خۆش بێ شتێکی باشە منیش باسی کەسایەتی خۆم بکەم. تۆش باسی کەسایەتی خۆتمان بۆ بکە. باشە کەسایەتی من کەسایەتی گورج و گۆڵە واتا باوکم ساڵانێکی زۆر پێش من ئەو خزمەتی بە بواری مناڵان نەکرد لە شاشە جوانەکەی کورساتەوە لە جێی ئێمە ئەو بەرنمەیە کرد وەکو ئێمە ئەچووە هەموو قوتابخانەیەک هەموو شار و شارۆچکەیەک هەموو گوندێکی کوردستان ئەگەڕا بۆ ئەوەی مناڵان ببینێت و خزمەتیان کا لە ڕووی ماوەی مناڵانی کورساتەوە بۆیە منیش ویستم ئەمڕۆ یادی ئەو بکەمەوە و کەسایەتی ئەو بەرز هەڵسەنگێنم. هەر زۆر باشە زیتەڵی هاوڕێم زۆر زۆرم پێ خۆشە بە هیوای لەشساغی و دڵخۆشیش بۆ هەموو خێزان و دایک و باوکەکان. و ئەمڕۆش مناڵەکان بەرنامەکەمان بە دوو بڕگا ئەبێ کە سەرەتا لەگەڵ کۆمەڵێک مناڵی هاوڕێمین کە پێنج کەسن دواتر پێنج هاوڕێی تریشمان یەن بۆ لامان و خۆیان کردووە بە کەسایەتی زۆر جیاواز لێیانە پرسین کە بۆچی خۆیان کردووە بۆ کەسایەتیانە و بۆچی سەرسامن بۆ کەسایەتیانە و لەگەڵ ئەوەشا پێم خۆشە سەرەتا باسی ئەوەتان بۆ بکەین کە هەڵەوین لە چیەوە هاتووە و هەروە مێژوەکەی تۆزێک باس کەین وەزی تەڵە ئێستە بۆمان باسەکا ئێوەش جوان گوێ بگرن. باش تەوار گیان هەڵۆوین بۆنەیەکی کۆمەڵایەتیە زیاتر لە وڵاتانی ڕۆژئاوایە ئەنجامەدرێ وەکو بەراتی لای خۆمان وایە ئەوە خەڵک کۆ بێتەوە پۆشاکی سەیر و سەمەرە لە بەرەکان کاتێکی خۆش بەسەرەبەن ئاهەنگ سازەکەن لە کۆڵانەکانە لەسەر شەقامەکانە هەروەها چکلێت و شیرینیش دابەشەکەن بەسەریەکا بەو هۆیەوە شەوێکی خۆش بەسەرەبەن. هەڵۆوین لە 31 ی مانگی دا ئەکرێ واتا لە کۆتایی وەرزی پاییز ئەو کاتەی کە ئیتر بەرەو نزیکبوونەوە ئەڕوا بەرەو وەرزی زستان و ئەو ناوە. زۆر چاکە زیتەڵەی هاوڕێم وە لەگەڵ ئەوەشا مناڵەکان لە هەموو ماڵێکا کە ئەو ماڵانەی کە خۆیان ئامادە ئەکەن بۆ ئەم ڕۆژە تایبەتە کوولەکە دائەنێن بەم شێوەیە ئەم کوولەکەیە بەڵام ئیستا ئێمە کوولەکەی ڕاستیشمان هەیە ئەمڕۆ زیتەڵە ئەو کوولەکانە دانێن لە بەردەرگاکانە و مۆمی تێکەن و ئەیڕازێنەوە و شێوەی پێ دروست دەکەن، ئەوەش هێمایە بۆ ئەوەی کە واتە سەردانمان بکەن، ئێمە حەزەکەین میوانداریمان بکەن و هێماشە بۆ کشتوکاڵ کردن و دەغڵ و دان کردن لەو ساڵەدا. بۆیە ئەمڕۆ ئێمەش ئەم کوولەکانەمان پڕ کردووە لە چۆکلێت کە لەو ڕۆژەشا زیتەڵە مناڵەکان لە دەرگای ماڵەکان ئەیەن و ئەژڵێن چی مناڵەکان؟ Trink a tree واتە بە کوردەکەی خۆمان بەراتیکە ئینجا نقوڵیان ئێنێ کە ئێستا ها ئێمە کۆمەڵێک نقوڵی زۆر خۆشمان بۆ مناڵەکان هێناوە گیان شیرینی دوای بەشی تۆ شەین زیتەڵە باشە دەسە خۆش بێ ئەو بەو شێوەیە ئەو ڕۆژە یادەکەنەوە بۆیە ئێمەش پێمان خۆش بوو ئەمڕۆ باسی ئەوەتان بۆ بکەین و کە ئەمڕۆ ئێمە هەر یەکەمان خۆمان کردووە بە کەسایەتییەک بەڵام بە دووری لەوەی کە خۆمان بکەین بە کەسایەتی ترسناک یاخود بە شێوەیەک بێ لە شێوەکان چونکە پێمان خۆش بوو کە باسی ئەوە بکەین ساڵانە ڕەوزەکان و قوتابخانەکان و داینگەکان یادی ئەکەنەوە بۆیە پێمان خۆش بوو بە شێوەیەکی پەروەردەیانە ئەم یادە بەردەوام بێت. تەوار. بەڵێ. بچینە لای مناڵەکان. با بچینە لای مناڵەکان زیتەڵە. زۆر باشە چۆنن مناڵە ئازیزەکان؟ چۆنن؟ باشین. دەنگ و باسیان چۆنە؟ باشە. ئەی کە جوان خۆیان گۆڕیوە. زۆر. ئەنجا ئازیزەکانی هاوڕێم پێمان خۆشە ئێستا بزانین کە مناڵەکان چیان لەبەر کردووە خۆیان کردووە بە چ کەسایەتیەک و بۆچیش با بڕۆینە لای یەکەم هاوڕێمان چۆنی؟ ناوت چییە؟ لەیاد ئادەی هەستە سەر پێ با جلەکانت ببینم ئەوانیش بیبینن ئەدی ئەوە بیە بە من ئادەی کە ئەوە چییە بەدەستەوە تەوە؟ جوانی. ئەمە ئەمە چییە بەدەستەوە بیکام دەستت چییە بەدەستەوە ئەوە ئەوە کو جانتایەکە بۆ ئەوەی مایکەکە بخەرە بەردەمە کە قساکەی باشە لەیاد گیان ئافەرم ئەوە زیتەڵەی هاوڕێم وەکو جانتایەکە بە دەستیەوەیەتی بۆ ئەوەی کە نەستەلە و چۆکلاتە و شتەکانی تێ بکا وایە؟ وایە. باشە پێم بڵێ خۆ کردەوە بە چی؟ ئەسقان. ئێسقان؟ بەڵێ. زۆر جوانی. ئێسقانێکی ملەوەن زۆر باشە ئەتوانی دانیشیتەوە باشە پێم بڵێ دڵخۆشی بەم ڕۆژە هەر بژیت بیە بە هاوڕێکەت مایکەکە هاوڕێکەم تۆ چۆنی باشم باشی بەڵێ ناو چییە؟ منام لێوانە لێوان لێوان گیان لە قوتابخانەی بەڵێ ئافەرین هەر بژی لێوان ئەدی هەسەرە سەر پێ ئەی کە جوانە وە چییە و پۆشاکانەی تۆ ئەمە پاسەوانی دەریایە پاسەوانی دەریا ئافەرین زۆر زۆر جوانە ئێ ئەو بینیومە لە فیلما زۆرم بینیوە ها فیلمە مێژوویەکان وایە تەوار ڕاستە باشە پێمان بڵێ ئەوە چیە بەدەستەوە؟ ئەوە ئەگەر ئێمە ون ئەوە ئەگەر ئێمە ون بین من ئادەی بیکە. دەتەقێنی ئەی بەو شێوەیە بانیانەکەی ئەڵێ هاوکاریم بکەن بەڵێ زۆر باشە جلەکانیش زۆر جوان ئادەی بخولێرەوە با لە دواشەوە بتبینین هەلاو کە زۆر جوانە جوانە. ئافەرین باشە پێم بڵێ بۆچی ئەم شتەت کردووە بەسەرتەوە بۆ ئەوەی کە هێمایە خۆی کەسایەتێکە بەو شێوەیە بەڵێ وازایی بۆ چێتە وارگیان بەڵێ خۆتەزانی ئەوانەی کە لە دەریان تیشکی خۆر زۆر لیانەیە ئەوەی کاریگەری نەکاتە سەر تەپڵی سەریان گەرمای نەبێت و سەریان گێش نەخوا بۆ ئەو پەڕوێ لە ناوچەوان و سەریانە بەسن زۆر ڕاستە باشە تۆ مەلەوانی باشی مەلازانی پێت خۆشە بەو شێوەیە کە ئێستا بوویت ببی بە پاسەوانی دەریا؟ بەڵێ. ئەو کاتە چی ئەکەیت؟ ئەو کاتە من دەچم مەلاکەم. ئەچی مەلا ئەکەیت؟ بەڵێ. ئەی خواردن چی ئەخۆی دوا لەوانەیە پێشتر خواردنت بردبێ لەگەڵ خۆتا. ماسی وانە. ئەی هاوڕێت لەگەڵا بێت؟ بەڵێ. ئەی زیتەڵەی هاوڕێمان؟ ئەم جارە بەڵێ. زۆر باشە دانیشە. کاپتن لێوان. بەڵێ. باشە پرسیارە پێشتر بەشداری یادی هەڵۆوینت کردووە؟ نەخێر. ئەم بۆنەیە بەشدار نەبووی تیایا؟ نەخێر. ئەی باشە ئەی بەراتی خۆمان بەشداریو کردووە؟ زۆر. کاڵێ بەراتی کە شەو تاریکە وایە؟ بەڵێ. ئەی باشە شتت زۆر کۆ کردووەتەوە چکلێت و شت؟ هەر زۆریش. هەر زۆر! دوو عەلاگەم. ئەی باشە زیتەڵە گیان. پێی بڵێ بزانە هەمووی بێکەوە خوارد؟ باشە کاپتن لێوان هەموو چکلێت و شیرینیەکان بە یەک جارە خۆی؟ نەخێر ڕۆژی من و براکەم دوو هەردووکمان دوو دانە. ئا ئافەرین ئافەرین زۆر باشە پێویستە مناڵان بە ڕێژە شیرینی بخۆن بۆ ئەوەی میکرۆب نەچێتە دانەکانتان دوایە بێ و گۆرانیە بڵێن ئەی دایە دانم دانم ئەی دایە دانم دانم وەی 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 دانم دوای دانتانێشێ زۆر باشە مایکەکە بێ بە هاوڕێکەی ترێ دەست خۆش چۆنی باشم ئادی تۆش هەستە سەر پێ با بتبینین زۆر جوانە جلەکە تۆ خۆت کردووە بە چ کەسایەتیەک؟ جاڵجاڵۆکە. جاڵجاڵۆکە هێلانەی جاڵجاڵۆکەش هەیە لە ئەو جلەت کە لەبەری کردو ئادەی پشکەرەوە ڕەنگی سووریشە حەز لە چ ڕەنگە تۆ؟ پەمەیی مۆر. پەمەیی و مۆر بەس ئەمڕۆ ڕەنگێکی جیاوازی کردووە و لەم ڕۆژەدا ئەوەی تایبەتە کە کەسەکان خوانەکەن بە کەسایەتی جیاواز واتە ئەگەر تۆ حەزت لە ڕەنگی پەمەیی بێ ڕەنگی سوور تاقیەکەیتەوە یان ئەگەر حەزت لێ نەبێ چوزانم ڕەنگی ڕەش یان سپی لەبەرکەی لەو ڕۆژەیا لەبەریەکەی واتە شێوازی جیاواز تاقیەکەیتەوە وایە باشە پێم بڵێ ئەوەی دەستت چییە؟ ئەوەی دەستم گسکە. گسکە زۆر جوان ئەتوانی پێی بفڕیت؟ باشە زیتەوە تۆ پرسیار هەیە؟ ئەی چۆن پرسیارێکم هەیە تەوار بزان مەزانی و هاوڕێمان لە کێ چێ پۆشاکەکانی؟ لە کێ چێ پۆشاکەکانی؟ سپایدەر وومانە ئەم. ئێ کەی تر لەو پۆشاکەی لەبەرە؟ کەی تر لەو پۆش ئا کەی تر لەو پۆشاکەی لەبەرە بزانم بەزانن سێری با یارمەتیتان بەم سێری ئەم لاکەن. من من لەو پۆشاکەم لەبەرە نەکا لەبەریاتی جوانم. ئێ منیش وەکو هاوڕێم پۆشاکی پیاوی جاڵجاڵۆکەم لەبەرە سپایدەر مان. تۆ پیاوی جاڵجاڵۆکەی ئەم خانمی جاڵجاڵۆکەیە. ئەو هاوڕێمە ئەوە هاوڕێ خۆشەویستەکەمە خانمی جاڵجاڵۆکە چۆنی؟ باشم سپاس. باشی باشە پێم بڵێ لە قوتابخانە لە چەنی؟ پێنج. پێنج ئەی ئافەرین ساڵێکی ترە چیتە پۆلی شەش وایە؟ بەڵێ. کەواتە پێویستە زیاتر هەوڵ و کۆشش بکەی ئافەرین هاوڕێکەم هەر بژیت ئافەرین. هەر بژیت مایکەکەت بێ بە هاوڕێکەی ترێ. هاوڕێکەم چۆنی؟ باشم. باشی؟ ئەرەڵا. ناوت چییە؟ من ناوم وەرڤینە. چی؟ وەرڤین. وەرڤین وەرڤین گیان چۆنی؟ وەڵا باشم. وەرڤین ئەوە تۆ تەمەنت چەنە؟ من تەمەنم یانزە ساڵە. ئەی لە پۆلی چەنی؟ لە پۆلی شەشم. ئافەرین هەر بژیت هەر بژیت پۆلی شەش خۆشە؟ ئەرۆڵا. ئەی پۆلی پێنج چۆن بوو تخوا خۆش بوو؟ بەڵێ ئەویش خۆش بوو ئاسانیش بوو. هەر زۆر پۆلی پێنج زۆر ئاسانترە پۆلی شەش تۆزێ گرانترە پۆلی حەوت لەو گرانترە هەتا بچێتە قۆناغەکانی تر گرانترە بێ بەڵام بۆ ئێوە گران نییە زانی بۆ؟ بۆ؟ لەبەرئەوەی ئێوەش وردە وردە گەورە ئەبن مێشکتان گەشە ئەکا ئاستی زانیاریتان بەرزتر ئەبێتەوە نابێ بڵێن قورسە وایە؟ ڕاستە. بەڵێ من قەت ناڵێم قورسە. کوڕە تۆ مناڵێکی زۆر ژیری ئافەرین هەر بژی وارڤین گیان. سپاس. ئێ باشە پێم بڵێ پۆشاکەکانی تۆ چییە؟ من جادووکەرم. وی جادووگەر نەمکەی بە کەروێشک. ئێ باشە تۆ حەزت لێ فێری جادوو بی؟ بەڵێ. ئێ باشە زۆر سەیری فلم کارتۆن و شتی واکەی؟ بەڵێ. حەزت لە چ فلم کارتۆنێکە زۆر؟ هی جادووکەرەکان. بەڕاستە؟ بەڵێ. ئەدی بە جادوویەک تەواری هاوڕێمم بۆ بکە بە سنۆ من. وایت. ببین بە تۆ؟ ئا منیشە بم بە تەوار. دەی. باش. دەی. بیبری بابەری بوو. بیو. من بووم بە زیتەڵە. منیش بووم بە تەوار. باشە. چۆنە مناڵەکانی هاوڕێم؟ بووم بە تەوار. ئەروەڵا بووی بە دادە منیش تەوار. جادوویەکتان بۆ بکەم؟ بەڵێ. ئێستا دەستم هیچی تیا نییە. وایە. ئێ. چاوداخەن. ئێ. سێو. هەی. سێوێکم هێنا. ئەوە لە کوێ فێر بووی زیتەڵە. تەوارە و شتانە فێری من ناکەی؟ ئێم، زیتەڵە وەرڤینی هاوڕێم فێری کردم. وەڵای گلەی بێ لە تۆ وەرڤینیش وەرڤینەوە بۆ فێرم ناکەی؟ تۆش فێرەکەم. ئەی ئافەرین هەر بژی وەرڤین گیان. وەرڤین ئەدی بسوڕێنەوە با پۆشاکانە بە جوانی ببینین. هەی ئافەرین زۆر زۆر جوانە. ئێ سپاس. پێم خۆشە کە لەم بۆنەیە بەشداریەکەن ئەمە ئە، بۆ خۆشی ئێوەی ئازیزە بۆ ئەوەی چێژێکی خۆش لەم شەوە ببینن باشە؟ باش. ئێ ئێ باشە پێم بڵێ لەگەڵ بۆنەکانی ترا چۆنی بۆنە کوردەواریەکان ها نەورۆز ئێ ئەو شتانە بەشداریەکەی؟ بەڵێ. ئێ پۆشاکی کوردی لەبەرەکەی بۆ جەژنی نەورۆز؟ ئێ بەڵێ. ئافەرین هەر بژیت هەر بژیت ئەی ئێ ئێ بەو هاوڕێیەشمان وت تۆ بەشداری بەراتەکەی؟ بەڵێ زۆریش ئەیکەم. ئێ چکلێت و شت کۆکەیتەوە؟ بەڵێ. ئێ ئەچن بۆ کوێ لەگەڵ هاوڕێکانتانە؟ ئیتر ئەڕۆین بۆ ماڵان. ئا کەواتە نابێ زۆر دوور کەونەوە لە ماڵی خۆتان باشە؟ نا زۆر دوور ناکەوینەوە. ئافەرین هەر ئەو ماڵانە بچن کە نزیکی ماڵی خۆتانە باشە؟ باش. ئافەرین وەرڤین گیان هەر بژی دانیشە گیانەکەم. فەرموو دانیشە. چۆنی؟ باشم. ناوت چییە؟ ژارین. ژارین ئادەی هەستە سەر پێ با جلەکانت ببینین کە جوانە ئادەی وەرە ئێرەوە. شازادە جوانە. ئاه کە جوانە منیش ئەمەم هەیە لە پشتەکەی ئەزانی ئادی پشتکەرەوە با مناڵەکانیش بتبینن زۆر جوانی باشە بچۆرەوە شوێنەکەی خۆت ئەها چی لێیە چاکەتەکەی زۆر زۆر جوانە باشە پێم بڵێ تۆ خۆت کردووە بە چی شازادە باشە ژارین پێم بڵێ ئەوە کاتژمێرە لەسەر چاکەتەکەت زۆر جوانە زانی تۆ گرنگی بە کاژمێر واتە بە پێی کاژمێرەکان ڕۆژەکانت دابەش بکەی یاری بکەی لە پۆلی چەنی نەچیتەتە مەکتەب لە مەکتەب نیم لە مەکتەب لە مەکتەب نییە ئەو هاوڕێت یارمەتی تیاوە چی تۆیە خوشکی ئا خوشکی تۆیە ئێوە ئاوایی هاوکاری یەکتریەکەن شت بە یەکتریەڵێن زۆر باشە وایە باشە دەست خۆش بێتوانی دانیشیتەوە زیتەڵی هاوڕێم ئەم کۆمەڵە مناڵە جوانەمان لەگەڵا بوو پێمان خۆشە کۆمەڵێک مناڵی تریش بێن بۆ لامان بۆیە دانەبڕێن و بەردەوام سێرمان کەن ئێستا کۆمەڵێک مناڵی تری هاوڕێشمان بانەکەین پێتان خۆشە بێ ئێوەش؟ بەڵێ. بەڵام تەوار بۆسە من گلەییم هەیە لەم هاوڕێیانەمان هیچیان پێشکەش نەکردین بزانین کێ گۆرانیەکمان بۆ ئەڵێ هۆنراوەیە شتێکمان بۆ ئەڵێ کێ شتێکمان پێشکەشەکە. گۆرانی ئەزانن تایبەت بێ بەم ڕۆژە یاخود گۆرانی خۆتان یاخود گۆرانێکەی زیتەڵە و من هیچ ئەزانن پێمان بڵێن مەتەڵێ نوکتەیە شتێک تۆ نایزانی کێشەمان نیە تۆ ئێ مایکەکەی بەرێ. ئەمە تایبەتە ئەگەر تۆ ئەمە تایبەت بە دانە ئەگەر تۆ زۆر شیرینی بخۆیت دانە. خراپە بێت. بەڵێ. باشە. ئەی دانم دانم دانم. چەپڵەکانتان. وەی دانم دانم دانم. دانم دێشێ دایە. دانم دێشێ دانم دانم دێشێت یعنی ئێشێت. ئێ زی تەڵاوکاری بکە. ئەی دایە دانم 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 دێشێ زۆر خراپ. ئێ ئەی بیرتەوە؟ بەڵێ. دەی هەر چەپڵەی قایمی بۆ لێ بەر. هەر بژی هاوڕێکەم دەست خۆش ئافەرین. هەر بژیت. ئێ تەواری هاوڕێم. باشە کەسی تری هیچمان بۆ ناڵێ؟ منیش ئەوە سێرەکەم بەس نا. دە باشە ئێمە لەبەرەوەی ئەو هاوڕێیانە ماندوو بوون لەگەڵمانە تەوار گیان پێم خۆشە بە شیرینی بە خێراتنیان کەین دواتریش دیاریەکی جوانیان بینێ کە لەلایەن کۆدۆمۆوە بۆیان دابیر کراوە سوپاس بۆ کۆدۆمۆ بۆ بەخشینی ئەو دیاریە جوانانە هەروەها سوپاسی ئەم مناڵە ئازیزانەش ئەکەین کە لێرە ئامادە بوون. زۆر ڕاستە جا ئێستا من هەڵەستم ئەتوانن پۆشاکەکەی منیش بمبینن جوانە جلەکەی من چەند جوانە تەوار گیان. سێرکەن هان زیتەڵە جوانە ئافەرین ئافەرین تەواری هاوڕێم سێرکەن دەست خۆش. ئینجا با ئەمەتان بەمێ تو ئەتوانی بیکەیتە ناو ئەو بۆکسەی خۆتەوە ئەو جانتای خۆتەوە. زۆر باشە ئەشتوانن بەو شێوەیە زۆر هەڵگرن بەڵام هەمووی بەیەکەوە مەخۆن چونکە خراپە بۆ دانتان دوایی وەکو گۆرانەکەی لێوان کە بۆی وتن ئەڵێن وەی دانم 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 ئەم دوانە خوشک و بران ئەڵێ بیکە نا ئەوەی من دوایی بێکۆ لە ماڵەوەی خۆین. هەر بژین و پێمان خۆشە ئێستاش دیارەکەی کە هەموو جارێک بە خۆشحاڵیەوە کە کۆدۆمۆ سپۆنسەرمانەکە ئێستش دیارەکەی کۆدۆمۆتان نێینێ مناڵەکان بۆی کە ئێوەش سوودمەند بن. مناڵە ئازیزەکان زۆر دڵخۆش بووین لەگەڵ ئێوەیە بەو هیواین کە جارێکی تر و لە بەرنامەیەکی ترا دەرفەت هەبێت دووبارە یەکتری ببینینەوە ئێمە زۆر دڵخۆش بووین لەگەڵ ئێوە ئەمانەوێت دەرفەت بەین بۆ مناڵە ئازیزانەی تریش کە بێنە ستۆدیۆ و چاوپێکەوتن لەگەڵ ئەوانیشا بکەین باشە زۆر سوپاس بۆ ئێوە کاتێکی خۆش. ئێستاش کۆمەڵێک مناڵی تری هاوڕێمان لەگەڵایە کە زۆر زۆر جوان خۆیان گۆڕیوە ئێوەش بینەر بن بزانن خۆیان کردووە بەچی بوون بە چ کەسایەتیەک پرسیاریان لێکەین گفتوگۆ بکەین چۆنن؟ باشن؟ هەر باش بن زیتەڵە بینیتن چەند جوانن؟ هەر زۆر دڵخۆشم لەگەڵ ئەم مناڵە ئازیزانەیە چۆنن؟ دەنگ و باسا چۆنە؟ ئەو بوا جوان خۆتان گۆڕیوە. من بیرەکەمەوە بزانم خۆتان کردووە بە چی تۆ فریشتەی باڵەکانە هەیە باشە پێم بڵێ تۆ ناو چییە؟ تنۆک تنۆکی تنۆک ئەبێ بەرە. هەستە سەر پێ ئادی بخولێرەوە باشە ئەم باڵانە چۆن بۆ پەیا بوو؟ ئیتر دەستمان کەوت. باشە پێم بڵێ بۆچی خۆت کردووە بە فریشتە؟ چونکە کەسێکی باشە و لەگەڵ خەڵک باشە و چاکە خوازە و حەزی لە ئاشتییە و بەڵێ و ڕەنگیشی سپییە. بەڵێ ڕەنگی سپی جوانە وایە؟ بەڵێ. تۆ حەزەکەی وەکو ئەو فریشتە ئەو فریشتەی کە باست کرد ئەو کەسایەتی کە باست کرد تۆش بەو شێوەیە باش بیت لەگەڵ هاوڕێ و خێزان و کەس و کارەکانتا و هاوکاریان بکەیت و ئاشتی خواز بیت و شەڕ نەکەی لەگەڵیان شەڕەکەی تۆ؟ نا. شەڕی چی تەوار؟ ئەم مناڵانە کەی شەڕ و شتە زانن؟ مایکەکەت نزیک کەرەوە. بەڵێ. باشە ئەگەر دوو هاوڕێت بینی بەیەکەوە شەڕیان کرد تۆ چیان پێڵێی؟ ئەبێ پێی بڵێن ئێوە نابێ شەڕ کەن ئەبێ هەموو کاتێ هاوڕێ بن. ئەبێ هاوڕێ یەکتری بن. بەڵێ. زۆر باشە زۆر چاکە دانیشە. با دانەنیشە تەوار دا دا دانەنیشی. دامەنیشە جارێ بۆستە. تەوار بەڵێ. زانم تۆ بیرم ماوە ئەم هاوڕێیەمان چ شتێکەکە؟ ئەم هاوڕێمان ئەم هاوڕێمان چ شتێکەکە؟ بالیە بالیە وایە ڕاستەکەی ڕاستەکەی سەمای بالێشەکە ئەخر وا خۆی کردووە بە فریشتە هەر بە فریشتە بینم نەم ناسیۆ زیتەڵە ئەدی. مایکەکە بە بە تەوار تەواری هاوڕێم. ئێ ئادی بزان وەکو جاران بیرم ماوە ئاوە بچیتە سەر یەقاچ ئاوە. سەمایەکمان بۆ بکە جوڵەیەکمان بۆ بکە هی سەمای بالێ. ئەی ئافەرین ئەدی جارێکی تر. زۆر جوانە گەڵ جلەکانیشیا ڕێکەوتووە. ئافەرین هەر بژی هاوڕێ فریشتە بالیەکەم. دەست خۆش. دەست خۆش بێ بیە بە هاوڕێکەی ترێ مایکەکە. ئەی تۆ چۆنی کچە جوان؟ باشم. باشی؟ بەڵێ. ناوت چییە؟ یەڵدا. یەڵدا یەڵدا گیان ئەدیە سەرە سەر پێ یەڵدا جوانە. یەڵدا واتای ناوەکەوە زانی؟ بەڵێ. ئادی چییە؟ شەوی یەڵدا. شەوی یەڵدا چییە؟ درێژترین شەوە. ئافەرین درێژترین شەوی شەوی ساڵە وایە؟ ساڵەکەیە و بەڵێ. لەو ئافەرین. شەوەیا چەرەس و خواردن ئەخورێ و خێزانەکان پێکەوە کۆ بنەوە و ئێوەش وا ئەکەن؟ بەڵێ. ئێمەش وا ئەکەین گورج و گۆڵی باوکم هۆنراوەمان بۆ خوێنێتەوە ئنجا شەوچەرە کەین شتە خۆین ئەوە نەخۆشە تا درێنگێک دانیشین باشە زۆر بزان چاکە. بەزانی چەنی چەنە شەوی یەڵدا نا. هەی من پێو بڵێم بەڵێ. 21 دوانزەیە ئە ئافەرین ئەو با زانیاری بێ لە لاو باشە باشە. بە هاوڕێکانی تریشی بڵێ باشە. ئافەرین یەڵدا گیان یەڵدا بەڵێ. بۆ سەوت چییە پەلۆ چییە پێو نەوتم لە پۆلی چەنی پێنج. پۆلی پێنج بەڵێ. ئەی ئافەرین هەر بژیت یەڵدا حەزت لە چ وانەیەکە زۆر؟ زانست. زانست منیش زۆر حەزم لێ بڵێ بۆ؟ بۆ. باسی دروست بوونی بۆقەکە باسی دروست بوونی ماسیەکە باسی دار و درەخت و ئەو شتانەشەکە وایە؟ وایە. ئافەرین هەر بژی یەڵدا گیان یەڵدا بەڵێ. پۆشاکەکانت باسی چیەکە؟ پۆشاکەکانم باسی جلوبەرگی کچی جادوگەر. ئەوە. هاوڕێیەکی تریشمان لەوانەی پێشتر کە هاتن بۆ ئێرە ئەویش پۆشاکی جادوگەری لەبەرا بوو. باشە تۆ ئەزانی جادوومان بۆ بکەی؟ نا. ئەزانی ئەو هاوڕێیانە مون کەیت؟ نا. نازانی؟ نا. ئەی بۆ خۆ فێر ناکەی؟ نازم. ئادی تەواری هاوڕێم جادووە زانێ. ئادی تەوار جادووی جا بۆ بکە. باش. هیچم پێ نییە. ئاه! ئا تەوار چی کرد؟ بینیتان؟ بەڵێ. ئافەرین. سێوم هێنا بۆتان دواتر بە یەکیشەوە ئەیخۆین. ئەدی یەک چەپڵە بۆ تەواری هاوڕێم لێ بەر. ئافەرین باشە تەوار. زیتەڵە ئای گیان. بەڕای تۆ جادوو ڕاستییە یاخود خەیاڵییە؟ ئەزانی چی جادوو زۆربەی جوڵەی دەستە واتە بە خێرایی ئەو شتاناکەن وای لێ ئێمە وا ئەزانین جادووە واتە ڕاستە. ڕاستی نییە. ئێ زۆر چاکە. تێگەیشتی؟ ئافەرین هەر بژیت ئەفەرین دانیشە لە شوێنی خۆ و دەست خۆش. چۆنی؟ باشم. ناوت چییە؟ زیوە. زیوە ئەزانی من و تۆ مناڵەکان من و ئەو لێکەچین وایە؟ وی وامزانی دوو تەوارن. ئێ ئەدی زیوە. هەستە سەر پێ با ببینین. کە جوانی باشە پێم بڵێ جلەکانی منیش ئاوا بەو شێوەی تۆ جوانە؟ زۆر جوانە. بەس من قژەکەشم کردووە بە خۆمەوە چونکە دەنکە هەنارە قژی ڕەشە بەس ڕێک شێوەی قژەکە ڕێک ئەوەی تۆیە تۆش ئەم قردێ لە سوورەش بەستووە لەسەر تەوار با بۆ ئەو قژە ڕەشەی خۆ نییە باوانێکتا نەوەڵا زیتەڵی هاوڕێم ئەمە ئی خۆم نییە. خوایە بۆیە دوێنێ وتم ڕەنگی تەواری ڕەنگی قژی تەواری هاوڕێم ڕەنگێکی تر بوو. لێم یەت ئەم ڕەنگە زیتەڵە. کوڕە تۆ هەموو شتێکت لێ هاوڕێ ئازیزەکەم ئەی چۆن؟ زۆر باشە. زیوەی هاوڕێشمان زۆر جوانە ئەزانی زیوە گیان؟ سپاس. زۆر سپاس ئەو پۆشاکانەشت زۆر لێ هاتووە. باشە پێمان بڵێ ئەو گوڵە چییە؟ من ئەمڕۆ سێوم بەدەستەوەیە. لە سەرەتای دەستپێکردنی فلیمی سنۆ وایت یەکەم جار لەناو دارستانەکە گوڵ کۆکاتەوە. گوڵ کۆکاتەوە ڕاستە دواتریش کە سێوە ژەهراوێکە خوات و ئەبورێتەوە ئەیکەنە ناو شوشەیەکەوە گوڵەکەی بەدەستەوەیە. وایە. ئێ تۆش لە دارستانەکەو گوڵو کۆکردەوە؟ لەو دارستانەی پشتەوە کۆ کردۆتەوە؟ بەڵێ. ئەی شلکی لێ بوو شلک لە دارستانەکە؟ لێی بوو. ئەی سێوی لێ بوو؟ بەڵێ. سێویشی خوارد؟ سێوەکەو نەخواردبێ. ئەگەر سێوی خوارد بێ سەر خەوی لێکەوێ ئەی یاوارێ سەر چی بکەیت ئەی. دوای ئەبورێیتەوە ها من سێوەکەم نەخواردووە لێرە دامناوە. ئەها دوای وتم بەیەکەوەی خۆین بەس نا بیرم چوو ئەمە سێوە ژەهراویە نایخۆین بەیەکەوە باشە؟ زۆر جوانی باشە پێم بڵێ بۆچی کەسایەتی سنۆ وایت واتە دەنکە هەنارە و هەڵبژارد؟ کەسایەتیەکی زۆر جوانە و جل و شتەکانیشی هەر زۆر زۆر جوانە من هەر لە مناڵیەوە زۆرم حەز لێ بووە. منیش هەر بژیت ئافەرین. سەرکەوتوو بیت. ها کەواتە هاوڕێکانم ئەوەتان بیر نەچێ هاڵۆوین تەنیا بریتی نییە لەوەی کە تۆ پۆشاکی ترسناک لەبەر کەیت و هاوڕێکانت بترسێنی وایە تەوار گیان؟ زۆر ڕاستە وەکو ئێمە زیهەڵە. لە سەرەتای بەرنامەکەشا وتمان پێویستە ئێمە لاسایی شێوازی کارەکتەرەکان بکەینەوە، لاسایی شێوازی شتەکانی چواردەورمان کەینەوە، بۆ نموونە من ئەتوانم خۆم بکەم بە دار ئاه. زیتەڵە منیش ویستم خۆم بکەم بە توخ بەڵام کەسایەتی تۆ تۆزێ قورس بوو نەمتوانی. ئێ بەڕاستە؟ کوڕە من زۆر تایبەتم تەوار گیان ئێ هەموو کەس ناتوانێ خۆی بکا بە من وایە؟ زۆر ڕاستە وەڵا وایە ئەی چۆن؟ زیتەڵە. ئێ بۆیە پێویستە ئێمە کاتێکی خۆش بەسەر بەرین، شەوێکی خۆش بەسەر بەرین، ئەبێت چێژ لە ئەو شتانە وەرگرین کە ئەیپۆشین، ئەو پۆشاکانە، شەرت ئەوە نییە کە ئێمە تەنیا پۆشاکی ترسناک لەبەر کەین و یەکتری بترسێنین، یەکتری وایە؟ بترسێنین، بە دڵنیایەوە، منیش لەگەڵ ئەوەیا نیم زیتەڵە یەکتری بترسێنن و دواتر مناڵەکانی هاوڕێمان بترسن و ئەو ڕۆژەیان لەبەر چاو بکەوێ، ڕۆژێکە کە کولەکەی تیایە ئەتوانن مۆم داگیرسێنن کولەکە بێنن شتی پێ دروست کەن ئیشی دەستی پێ بکەن کە ئەتوانن کولەکەکان چوزانم ئەتوانن کێکی پێ دروست کەن سەرەکەی بۆیە کەن و ئەنجە دوایی ئاوا نەستەلە و شتی پێوە بکەن یاخود وەکو کولەکەکەی دەستی تنۆک شێوەیەک دروست کەن کە چاوەکانی سێگۆشەیە و پێکەنێ ئیتر شێوازی زۆر زۆرە وایە؟ وایە. زۆر ڕاستە ئافەرین. با بچینە لای هاوڕێکەی ترێ مایکەکەی بەرێ دەست خۆش تۆ دانیشە سنۆ وایت گیان. چۆنی هاوڕێکەم؟ باشم. باشی؟ باشم. ناوت چییە؟ ڤانیا. ڤانیا خان؟ ڤانیا هەستە سەر پێ. ئافەرین ڤانیا گیان لە پۆلی چەنی ڤانیا؟ سێ. لە پۆلی سێ؟ بەڵێ. هەر بژیت ئافەرین. کورە ڤانیا تۆ ماشەڵا زۆر جوان خۆ ڕازانوەتەوە ئەزانی؟ ئەزانم. ئەی باشە پۆشاکەکان باسی چییەکەن؟ پۆشاکی چییە؟ هی تیمساحە. تیمساح ئەی هەوار تەوار من لە تیمساح و شتی وا ترسم نەیەڵی بێتە پێش بەڕاستە ویستم بڵێم بێ بۆ لات نە بابە نەیەڵی من لە تیمساح ترسم گاڵتاکە بەم هاوڕێمان پۆشاکی تیمساحی لەبەر کردووە شتێکی زۆر جوانی پۆشیوە وایە ئادی با پشتیش کاتەوە پشتی ببینین چەند جوانە ئادی بخولێرەوە زۆر جوانە دەسەکانیشی. ئافەرین ڤانیا. بەڵێ. باشە تۆ تیمساحە خۆشەوێ؟ بەڵێ. بۆچی؟ وەڵای خۆشمێ. ئەی هاوار ئافەرین ئەی چ ئاژەڵێکی ترێ خۆشەوێ؟ هەموو ئاژەڵەکان. بەڕاستە؟ ئاژەڵە هەیە لە ماڵەوە؟ بەڵێ. چ ئاژەڵێک؟ سەگ. سەگ! ئا تەواری هاوڕێم ئەویش سەگی هەیە. ئەی تۆ بەرنامەکەی ئێمەت بینی کە باسی ئاژەڵ دۆستیمانە کرد کۆمەڵێک مناڵی هاوڕێمان گفتوگۆمان لەگەڵ کردن کە سەگ و پشیلە و هامستەر و هەنێک ئاژەڵیان پێ بوو بینیت؟ ئەی سوودی لێ بینی؟ تۆش دەتوانی بەو شێوەی کە باسمان کرد خواردن بەی بە سەگەکانت یاخود بیان شۆیت باشە؟ سەگەکانت یەک سەگە هەبوو یان دوان؟ وەڵای دوو سێ سەگم هەبوو کەش کەروێشکم هەبوو کۆترم هەبوو هەموویان هەموو ئاژەڵێکم هەبوو. ها زۆر چاکە کەواتە ئەم هاوڕێیەمان ئاژەڵ دۆستە زیتەڵە. وایە ڕاستە ڤانیا بەڵێ. باشە تۆ خواردن بۆ باڵندە کێویەکان یان ئاژەڵەکانی سەرجادە یان ئاژەڵەکانی ئەوانەی کە لە دەرەوە بە سەربەستی ئەژین خواردن ئەی بەوان؟ بەڵێ. ئاویشیان ئەیتێ؟ بەڵێ. ئافەرین بیرت نەچێ ئیتر بەرەو وەرزی زستان ئەڕۆین وەکو چۆن وەرزی هاوین پێویستە خواردن و ئاو بۆ ئاژەڵەکان دانێین، لە وەرزی زستانیشا پێویستە بۆیان دانێین، چونکە خۆراک کەمەبێتەوە باڵندەکان بەرهەمی دارەکان ناخۆن، بۆیە پێویستە خۆراکیان بۆ دانێین، باشە؟ باش. زۆر چاکە. ئافەرین، هەر بژی. ئەی باشە با من پرسیارێکی ترت لێکەم، دەموچاوت بە چی بۆیاخ کردووە، بۆیەت کردووە؟ وەڵایی هەندێ شت هەیە ها وەکو شتێک وان خڕن. ئیتر هینەکەی پیاکە ئێی لە بۆی ئاوێکە ئەنجە دوایی بە فڵچەکە ی لە دەم و چاوە کێ بۆی کردی؟ دایکم. دایکت هاوکاری کردی زۆر جوانە جا مناڵەکان ئەم بۆیانە تایبەتن بۆ دەم و چاو زیان بە دەم و چاو ناگەیەنێت ئەگەر بیەی لە چاوت یان بەر دەمت بکەوێ زیانت پێ ناگەیەنێت دواتریش بە ئاسانترین شێوە ئەشۆرێت وایە؟ وایە. مادەی کیمیاوی و زیان بەخشیان تیا نیە وایە تەوار گیان؟ زۆر ڕاستە بۆیە ئەتوانن لەو ڕۆژەیا زیتەڵە بەکاری بێنن. ڕاستە نەکەن لێتان تێک چێ ئەو بۆیاخانە بەکار بێنن کە وێنە و شتی پێ دروست ئەکەن باشە؟ ئاخر دوایی لە ئافەرین. دەموچاوتان لێ نابێتەوە و پێستیشتان زیانی پێگا دەست خۆش بێ با بچینە لای هاوڕێکی ترمان پۆستە نەیڵێیت من ئەزانم خۆ کردووە بەچی ئادەی هەستە سەر پێ. من زۆر زۆر سەرسامی ئەم کەسایەتیەم ئەمە ناوی هاری پۆتەرە وایە؟ بەڵێ. جا هاری پۆتەر دوو هاوڕێی زۆر نزیکی هەبوو کچێک و کوڕێک بوو ئینجا دایمەن بەیەکەوە لە قوتابخانە بەیەکەوە بوون بەیەکەوە گەورە بوون. بەڵێ. باشە بۆمان باسکە دەی. من جلەکەم لەو کەسایەتیەوە وەرگرتووە لەبەرەی خۆم هەر مایکەکەو نزیک کەرەوە. خۆم هەر لە مناڵیەوە زۆر زۆرم حەز لەو فلیمە بووە زۆر سەیرمان کرد لەگەڵ کچی پورەکانما ئیتر زۆرم حەز لەم کەسایەتیە بوو بۆیە ویستم جل و بەرگەکەی لەبەرکەم بۆ ئەم یادە ئیتر زۆر زۆرم بەدڵ بوو بۆیە لەبەرم کرد. زۆر جوانە ئەی ئەوەی دەستت چیە؟ داری سەحریە. داری سەحری ئەوە ئەو دارە نییە کە هەنێ جار کەسەکان یەکرد بە مشک و یاخود ئەگەر شتێکی بەرد بواە ئەیتوانی زینووی کاتەوە یان کەسەکانی بچووکە کردەوە یان خۆی بچووکە کردەوە ئەڕۆی بەناو شوێنە بچکۆلەکانە وابوو تەواری هاوڕێم تۆ زۆر گوناحی ئەزانی بۆچی بڵێ بۆ لەبەرەوەی هاوڕێم ئێستا گەر بیەوێت سەحرکە یەکسەر تۆ تووشەبی من لێرەوە ئەتوانم ڕاکەم و پەنجەرەکە داخەم ئەزانی ڕاستەکە نزیکی نەکەی تۆ لە من ئامان باشە ئەدی بڵێ چی دوای ناتوانم بەرنامە پێشکەش کەم دوای کێ قسەتان لەگەڵەکە ئەڵێ مناڵەکانی هاوڕێم چۆنن ئەدی تەواری هاوڕێمم بۆ بکە بە دارمۆز ناتوانی ئەو کاتە ناتوانێت بەرنامەکان پێشکەش کە. مایکەکەت نزیکە بۆچی ناکەی؟ تەوار. بۆ ئەوەی لەبەری ئەو کاتە ناتوانین بەرنامەکان پێشکێش کەین. زۆر ڕاستە. ئافەرین ئەها تەوار ئەو هاوڕێمان چەند ژیرە چەند ئەو من بە دڵسۆزە. گاڵتەوە وتم وتم تەواری هاوڕێمان بکە بە دارمۆز وتم بزانم ئەتوانێ کەچی ها وتی نایکەم لەبەر ئەوەی دوایی ناتوانێ بەرنامە پێشکەش کا. ڕاستە باشە با پرسیارێکی تریشت لێکەم ئەو چاکەتەی کە لەبەرتایە لە فلیمەکەیا ئەوەی تیایە کە چاکەتێکە خۆیا کە ئیکەنە بەریان دیار نامێنن. بەڵێ ئەوە لە جزئی یەکایە چاکەتەکە ئەیەن بەسەر خۆیانەوە دیار نامێنن بۆی کەس نابینێ. و لەگەڵ ئەوەشا هاری پۆتەر زۆر زۆر زیرەکە دایمەن ئەخوێنێت پلەی یەکەم بەدەسێنێت تۆش حەزەکەی بەو شێوەیە بی؟ بەڵێ. ئەی حەزت لە چی کەسایەتی هاری پۆتەرە؟ من دوو کەس هەیە زۆرم حەز لێیە دانێکیان لە گروپێکی ترە کۆریە نای چوچانگە دانێکیشیان نای جینی ویزڵیە ئەوە لە هەر لە ئەم مەیەوەی من جلەکەیم لەبەر کردوە. ئەی ئەو دوانە چین چیەکەن؟ هەر لە مەکتەبی هۆگۆرتس ئەخوێنن بۆ سەحر لەوێ فێری سەحر و جادوگەری و ئەوانە بن. زۆر با چاکە. شتێکت لێ بپرسم هاری پۆتەر ئەو قوتابخانەی کە لێ خوێنێ جادوویە وایە؟ بەڵێ. جادوو بۆ شتی باشیش بەکاریە و بۆ خراپیش وایە؟ بەڵێ. باشە هاری پۆتەر بە دیوە باشەکەیا بەکاریێنێ یان خراپەکەی؟ زۆربەی کات بە دیوە باشەکەیا بەکاری دێنێ. ئافەرین کەواتە ئێمە مەرج نییە کە لە جادووە خوێندمان وابزانین ئیتر جادوو هەر شتێکی خراپە بەڵکو جادوو بۆ شتی باشیش بەکاریە ئەها لە هاری پۆتەرا پیشانیە چەند جار بەهۆی جادووەکەوە فریای هاوڕێکانی کەوتووە، ژیانی ڕزگار کردوون، هاوکاری کردوون، کەسانی ئەو کەسانی کە پێویستیان پێ بووە، هاری پۆتەر هەمیشە فریایان کەوتووە، لەگەڵ ئەوەشا زیتەڵە هاری پۆتەر وای لە هاوڕێکانی کردووە کە جادووەکە بە خراپی بەکار نەیەنن، بە شێوەیەکی ڕاست بەکاری بێنن، وەکو ئەو بن. وایە. زۆر ئەی باشە باشە ئەتوانی تەوار، دانیشی با زۆر بزانینم دەست خۆش. هاوڕێمان لە پۆلی چەنە؟ لە پۆلی چەنی بانە؟ پۆلی پێنج. پۆلی پێنج پۆلی ئافەرین پێنج. ئەی تۆ حەزئەکرد وەکو هاری پۆتەر ئاوا لە قوتابخانەیەکی جادوویی بخوێنی؟ بەڵێ. ئێ باشە کەواتە هیچ جیاوازیەکی نییە قوتابخانە قوتابخانە هەر قوتابخانەیە فێری زانست و زانیاری وەکە وایە؟ وایە. کەواتە ئەبێ لە قوتابخانەکەی خۆتا زۆر باش بی نمرەی باش بەدەست بێنی بۆی لە پاشەڕۆژا ببی بە کەسێکی زۆر باش و ڕزگارکەر بۆ نیشتیمانەکەو باش؟ بەڵێ. ئافەرین. دەست خۆش بێ بەس من ئەزانی لە فلیمەکەیا بینیمە ئەو دارەی دەستی لە دانەیەکا ئەشکێت دواتر جادووەکان بە خراپی دەرەچن بۆیە هەتا چاکیە کاتەوە کاتیەوێ ئەمەش واتای ئەوەیە کە ئەو شتانەی کە ئێوە بەکاری ئێنن ڕۆژانە مەیشکێنن بۆی کە خراپ نەبێت و بتوانن دواتر بەکاری بێننەوە بەڕاستی وایە؟ ئێ زۆر ئەجا باشە. مناڵەکان ئەی ئێوە ئەزانن پۆشاکەکانی تەواری هاوڕێم باسی چیەکا؟ تەواری هاوڕێم؟ زیتەڵە بۆیان باس بکەم؟ ئا با منیش پێتان بزانم. خۆشە بێ؟ بەڵێ. با هەستمە سەر پێ ئێوەش من ببینن. جا ئەمەی من ئەوەی تۆ ئاوای گەورە بوو وەکو ئەوەی من سەیری کە چەند جوانە. ئادی وەرە لای منەوە. دووتەوە. زیتەڵە جوانین؟ هەر زۆر جوان و قەشەنگن. با پێکەوە باسی ئەم چیرۆکەتان بۆ بکەین ئەگەر تۆش من شتێکم غەڵەت کرد یان شتێکم بیر چوو پێم بڵێ باشە؟ ئەمە شازادەیەکە سنۆوایت لە کۆشکێکە ئەژی لەگەڵ دایکی و زڕدایکی و لەگەڵ باوکی واتە دایکی ڕاستەقینەی خۆی نییە چکە دایکی ڕاستەقینەی خۆی کۆچی دوایی کردووە و لەگەڵ ئەوەشا کە ئەژی ئاوێنەیەک هەیە کە قسە لەگەڵ شازادەی دایکی ئاکات پێی ئەڵێ کە سنۆ وایت واتە دەنکە هەنارە جوانترینە واتە من و تۆ ناو چی بوو؟ زیوە زیوە ئادەی مایکەکەی بەرێ واتە زیوە ئاوێنەکە ئەیوت من و تۆ جوانترینین لەگەڵ ئەوەشا دواتر پێی ناخۆش بوو کە دەنکە هەنارە جوانترینە بۆیە هەوڵیا کە بیبورێنێتەوە لە لەو شوێنە دووری خاتەوە بردیە دارستانێک بەڵام دارستانەکە حەوت هاوڕێی تیا بوو کە کورتە باڵا بوون بوون بە هاوڕێی هاوڕێکانی دڵخۆش بوون کە لەگەڵیا ژیان سەرەتا؟ بەڵێ سەرەتا لێی ئەترسان بەڵام دوایی کە زانیان دەنکانارە کچێکی زۆر شیرینە ئەو کاتە بوون بە هاوڕێی. کەواتە دەنکە هەنارە کەسایەتیەکی زۆر زۆر باش بوو کە وایە کرد کەسەکانی چاودەوری خۆشیان بوێن هەروەها هاوکاریە کردن خواردنی ئەیانێ خواردنی بۆ دروستە کردن ئیشی بۆ کردن وابوو بەڵام دواتر سێوەکە ئەخوا کە سێوەکە ژەهراویە جادووی لێکراوە کە سێوەکە ئەخوا گازی گازی لێ بگرم ئەترسم ببورێمەوە گازی لێ ناگرم کە گازی لێ گری ئەکسەر ئەبورێتەوە کە ئەبورێتەوە ئەو کاتە بەو شێوەی ئەم ئاکە گوڵەکەی داناوە ئەچێت ئەچێتە شوێنێکی شوشەوە هەڵیەگرن دواتر هۆشیەتەوە و ئەڕاتەوە ناو کۆشکەکە بەڵام بە خۆشحاڵیەوە ئەو کاتە لەگەڵ باوکیا ئەژی بە خۆشی و شادی و ئاشتی هیچم بیر چوو یەک چەپڵەی قایم بۆ تەواری هاوڕێم لێ بکە. زۆر سپاس مناڵەکانی هاوڕێم کۆتاییمان بە بەرنمەکەی ئەم ڕۆژێنا بۆیە زیتەڵە تۆ هیچ قسەیەکت ماوە کە بۆ مناڵەکانی هاوڕێمان بیکەن ئەرەوەڵا تەوارگیان مناڵە ئازیزەکان ئێمە ئەم بەرنمەیەمان بۆ خۆشی ئێوە کرد با چکلێتێکیشیان بەمێ زیتەڵە قسەشەکەی تۆ قسەکانە بکە منیش چکلێتەکان شیرینەکان ئێمێ باش هەڵۆین ئێمە بۆ بۆنەیەکی خۆش کردمان، بۆ ئەوەی کە ئێوە چێژێکی خۆشی لێ ببینن، بۆ ئەوەی کاتێکی خۆش بەیەکەوە بەسەر بەرین، وەکو هەموو بۆنەکانی تریش بەسەرمان کردەوە، بۆ نموونە بۆ یادی نەورۆز، یادی سەری ساڵی تازە، یەکییەک وایە؟ بەو هیوایەین کە ئێوەش چێژی لێ ببین و وەکو هەموو یادەکانی تر، بۆ نموونە وەکو بەرات، وەکو سەری ساڵی تازە، وەکو نەورۆز، وەکو ڕۆژی جیهانی مناڵان، ئەم بۆنەیەشمان وەکو ئەوە بەسەر کردەوە. بەو هیوایەی کە ئێوەش چێژێکی خۆشتان لێ بینیبێ. هەرگیز نەکەن لە خێزانەکانتانا دوور کەونەوە لە کاتی بۆنەکان، باشە؟ باشە. باشە؟ باش. ئێ با توڕە نەبم. ئاوا بڵێن باشە، بۆ ئەوەی کە دڵنیا بم لە خێزانەکانتان دوور ناکەونەوە. باشە هاوڕێکانم با پرسیارێکتان لێکەم من و زیتەڵە سەرەتا پێش پڕۆگرام زۆر هیلاک بووین و دیزاینی ئەم شوێنەمان کرد واتە ڕازانمانەوە جوانە؟ زۆر جوانە. بە دڵتانە؟ بەڵێ. ئەی ئەزانن ئەوانە چین؟ قارچکن. قارچکن ئێوەی دوای قارچکەکە کولەکەیە. بەڵێ. ئەی ئەمانە؟ ئەی ماڵەکەی من؟ ئەی ماڵەکەی زیتەڵە؟ قارچکی قارچکە. ئەی پیرۆزباییتان لێکرد؟ ئەوە خانووی تازەی کڕیوە زیتەڵەی هاوڕێم. زۆر سوپاستان ئەکەم هاوڕێکانم. ئەی باشە پێشەوەی کۆتایی بە بەرنامەکە بێنین شتێکمان پێشکەش ناکەن گۆرانییە هۆنراوەیە شتێک؟ تۆ ئەیکەیت؟ مایکەکەی بەرێ. میزەڵانێ پڕ لاف و لا پڕ لا دەستم بەرچوو وتی تۆ ئەی تەقێنی زرمم لێ هەڵدەستێنی وتی تۆ ئەم تەقێنی زرمم لێ هەڵدەستێنی تا. دەست خۆش. یەک چەپڵەی بۆ لێبە. میزەڵانەکە گلەی کردووە زانی بیە بە بانەش. منیش وەک گوڵ و کۆتر لە ئاشتیدا جوانم نامەوێ جارێکی تر وێران بێ نیشتیمانم باخچە و ماڵ و هێلانە بە ئاوەدانی جوانە ئاشتی خۆزگەیە و هیوا. بۆ مناڵ لە گشت شوێنێک لە هەر جێیەکی دنیا کێ ئاشتی بەدی بێنێ لە نێرگزی خاکەکەم گوڵ لە بەرۆکی دەدەم. دەست خۆش با چەپڵەیەکی بۆ لێ دەی. ئەزانی ئەڵێ لە نێرگزی خاکەکەم گوڵ لە بەرۆکێم واتە ئەگەر ئاشتیخواز بن حەزەکا نێرگز کە سومبولی ئاشتی و شاری کوردستان و سلێمانیە پێی خۆشە کە بیا لە یەخەی هەر هەموومان جوانە وایە؟ باشە مناڵەکانی هاوڕێم بە هیوای ئەوەی کە دڵخۆش ببوون لەم ڕۆژەیا ئێمەتان بینی بێت و دڵنیام ئێوەش کە بە چەند کەسایەتیەکی زۆر جوان خۆتان ڕازانۆتەوە و یادی ئەم ڕۆژەتان کردووە بەڵام هەر وەکو زیتەڵە کە پێی وتن نابێت خۆتان کەن بە کەسایەتی ترسناک هەوڵبەن خۆتان کەن بە ئاژەڵەکان یاخود کارتۆنەکان یاخود زیتەڵەی هاوڕێم یان میوەکان کەروێشک کەروێشک زۆر ڕاستە بۆیە ئەمڕۆ کۆتاییمان بە بەرنامەکەمان هێنا لەگەڵ مناڵەکانا و پێشم خۆشە دیاری کۆدۆمەش بیەم بە ئێوە بۆ بۆی کە ئێوەش سوودمەند بن باشە با چم سوپاس بۆ بۆتان بێنم. کۆدۆمۆ بۆ ئەو دیاریە بەنرخانە بەو هیوایەی کە مناڵەکان سوودی لێ ببینن و بە باشی بەکاری بێنن باشە لەبەرئەوەی چەند بەرهەمێکی زۆر باشی تیایە کە ئێوە لە ژیانی ڕۆژانەتانا بەکاری ئێنن باشە هاوڕێکانم ئەفەرین هەر بژین تەوارکیان دیاریەکانیان بەرێ. باش. هاوڕێ ئازیزەکانمان تا بەرنامەیەکی تری تایبەت کە ڕۆژانی هەینی کاژمێر پێنج پێشکەشی ئێوە یەکەین خواتان لەگەڵ. خواتان لەگەڵ.